بەناوی خوای گەورەو میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی دەرەوەی یاریگا دێمە لای ئێوە. ئازیزانم وەک ئاگادارن یارەکانی چامپیۆنزلیگ دەستی پێکردەوە ئەم هەفتەیە یارەکانی قۆناغی شانزە یارەکانی چوون چەند یاریەک ئەنجام درا و لە هەفتەی داهاتووش چەند یاریی دیکە ئەنجام دەدرێت. هەروەها یانەی مانچستەر سیتیش یەکێک بوو لەو تیپانەی کە لە هەفتەی ڕابردووە هەواڵێکی چاوەڕواننەکراوی پێدرا کە ئەویش بێبەشکردنی بوو لە دوو پاڵەوانێتی چامپیۆنزلیگ کە خۆی لە خۆیدا ئەمە کارەسات بوو. لەبەرئەوە ئەمانە دەکەینە تەوەری بەرنامەی ئەمڕۆشمان و لەگەڵ هاوڕێی ئەزیزم نەورۆز شێخ عوسمان تەواوی ئەم وردەکاریانە باس دەکەین. نەورۆز گیان جارێکی تر سوپاس بۆ ئامادەبوونە لە بەرنامەکەم. زۆر سپاس بۆ تۆش، سپاس بۆ کەناڵی پەیام، کەناڵە خۆشەویستەکە. سپاس نەورۆز گیان. ڕاستەوخۆ دەچمە ناو یارەکانەوە لەبەری بتوانین تەفاسیلێکی باشی بێنەوە دواتریش لەو نێوەندەدا لە بینی باسی مانچستەر سیتی وانە باسی سزاکەش دەکەین ئەگەر باری ئەتلەتیکۆ مەدرید و لێڤەرپوڵ دەست پێ بکەم وەک ئەوەی ئەوترێت تاقیکردنەوەیەکی جیاواز لە سەرجەم یارەکانی ڕابردوو ڕوبەڕووی کڵۆپ بۆوە بە حوکمی ئەوەی ئەوترێت هیچ تیپێک هێندەی ئەتلەتیکۆ مەدرید بەرگریی سەرف نازانێت. کڵۆپ لە یاری چونا سەرکەوتنی تۆمار نەکرد، بەڵام من ئەمە پرسیارێ بێ بۆ تۆ کە ئەم تاقیکردنەوە بۆ کڵۆپ چۆن بوو لە هەمان کاتدا کڵۆپ بۆ ئەڵێ Welcome to Anfield یعنی چۆن ئەم تەحەدایە چی وای لە کڵۆپ کردووە وا بڵێ بە بۆچوونی تۆ؟ کاک محەممەد تەوان مەسلەی یاری ئەتلاتیکۆ و لیڤەرپوڵ ئێما بێ خاڵ خاڵ پیا بڕۆین تا بگەین بۆی کە بۆچی ئەو شتە ڕوویە ینی بۆچی ئەنجامەکە ئاوا بوو یا چی ڕوویا لە دواتر. طبعا ئەتلەتیکۆ پێش هەموو شتێک یەکێکە لەو تیپانەی کە دائیمەن لە قۆناغە یەکلاکراوکانە یعنی لە قۆناغی شانزە و لە قۆناغی چارەکی کۆتایی و نیوەی کۆتایی ئەبێت تیپی گەورە بکاتە دەرەوە. پێشتر بینیومانە ینی تەجروبیان هەبووە لەگەڵ بایرنا لەگەڵ یۆڤانتۆسە یۆڤانتۆس ینی بە زەحمەت لە دەستی ڕزگاری بوو ئەگەر ئێمە حسابی نەتیجە بکەین. جاری بەرشەلۆنە. بە بارسا بە هەمان شێوە ڕیاڵ ینی دائیمەن ئەم فرقەیە لەم قۆناغە یەکلاکەرەوانەیە خۆی ئەگرێتەوە. ئەوە پەیوەندی بە چیەوە هەیە؟ پەیوەندی بە خودی سیمیۆنی و ستافە هونەریەکەوە هەیە. کاتێک کە تەدریب بەم تیپەیان ئەکەن دائیمەن لەم مەرحەلەی ئێستای وەرزە یانی کاتێک کە ئەگاتە مانگی دوو بۆ سێ ئەم پێکهاتەیە لە ڕووی لیاقیەوە ئەگاتە قیمە یانی ئەگاتە top. ئەو خاڵەی کە پێڵێن کۆتا خاڵ خاڵی سەفر ئەگاتە قیمەی لە ئاستی لیاقی. لەگەڵ ئەوەشە یاریزانەکانی لە ساڵانی ڕابردووە کە لە چاو ئەم ساڵە کە گۆڕانکاریی زۆر زۆر لە پێکهاتەکە ڕوویاوە لە ماوەیەکی زۆرە یاری ئەکەن لە مانگی دوو بۆ سێ دائیمەن بۆ هەست تیپێک بۆ هەر جیانێک کاتی ئەوەیە کە تۆ خوێندنەوەی تەواو بۆ ئەم تیپە بکەیت بۆ چکە بەلایانی کەمەوە سێ مانگ چوار مانگ یاری کردووە لە خولە ناوخۆییەکانە ئێستا پێکهاتەکەی تێگەیشتون لە ئەفکارەکانی لەبەرەوە یاریزانی زۆر گۆڕاوە لە غەیری ئەوەش لە ڕووی لیاقیشەوە گەیشتونەتە top. کلۆپ ئەمە بۆیە حەزم کرد بۆ دەست پێ بکەم. کلۆپ پێش ئەوەی یاریەکە دەست پێ بکا من خۆم لە مۆتەمەرە سەحافیەکەیم خوێنەوە ئەڵێ گوێ لێ بوو عەفو زۆر بە ڕوونی وتی ئەم تاقیکردنەوەیە گەورەترین تاقیکردنەوەیە لە مێژووی وەرزشیمە. باشە بۆچی تۆ ڕیال مەدرید گەورەترین تاقیکردنەوەی وەرزشی نەبوو؟ بۆچی بارسا گەورەترین تاقیکردنەوەی وەرزشی نەبوو؟ بۆچی ئەتلەتیکۆ مەدرید؟ لەبەر ئەوەی کە تۆ ڕووبەڕووی پێکهاتەیەک ئەبیتەوە. تەبعەن ئەمە قەسدی ئەم ڕاهێنەرە ئەمە بوو. تۆ ڕووبەڕووی پێکهاتەیەک ئەبیتەوە فەلسەفەیەکی هێرشبەری نییە، فەلسەفەی یاریکردنی، ستایلی یاریکردنی بەرگری سەرفە. یانی تۆ لەبەردەم دیوارێکەی، ئەم دیوارە تەحەدایە، یاخود بەسەریا سەرەکەوی یا ئەیڕوخێنی یا ئەڕوخێ بەسەرتا. بەڵام کاتێک کە تۆ بەرامبەر بە پێکهاتەکانی کە یاریەکەی بایرن میونشن بەرامبەر بە ریال مەدرید بەرامبەر بە بارسا بەرامبەر بە مانچستەر سیتی بەرامبەر بە مانچستەر یونایتد هەرچ پێکهاتەیەکی تر بە یوڤی تۆ ئەزانی کە ئەم پێکهاتەیە تەنها بەرگری ناکا هێرش ئەکا سوور ئەزانی ڕووبەڕووی پێکهاتەیەک یاری ئەکەی کە مەساحەت ئەیاتێ و ئەویش تۆش مەساحە ئەی بۆ بەڵام لە کاتێکا بەرامبەر بە ئاتلەتیکۆ یاریەکەی سوور ئەزانی لەناو واندا میترۆپۆلیتانە کە یاریگای خۆیانە ئەوان چەکێکی وایان بەدەستەوە نییە کە هێرشبەر بە هێرشبەر یاریت لەگەڵا بکەن. ئێستا تۆ لەگەڵ بوروسیا دۆرتمۆندا یاری بکە، ئەو تۆ بە هەر شێواز یاری بکەی ئەو هەر بە شێوازە هێرشبەرەکەی خۆی یاریەکە. حتا لەگەڵ بارسای بۆ وەزعی ئێستاشی، حتا لەگەڵ ریاڵە لە هەر پێکهاتەیەک لە پێکهاتە گەورەکان. بەڵام ئەتلەتیکۆ مەدرید یەک چارەی لەبەردەمایە، بەرگریکردن مرتدە. ئەم شتە وازحە. پرسیارەکەی تر ئەوەیە بۆچی ئاتلەتیکۆ. توانی بەرامبەر بە لیڤەرپوڵ ئەوە بکا کە نادیەکانی کە پێیان نەکراوە. ئەو جگە لە ناپۆلی کام ساڵە بەڵێ ناپۆلی دەچکە ناپۆلی ئەزای چی ناپۆلی طبیعەتی فرقەیەکی وەک ناپۆلی جیاوازە وەک لە هەموو فرقەکانی کەی ئەوروپا چکە ناپۆلی بەڕاستی بە ئەتلاتیکۆ بەراورد ناکرێت بۆ لەبەرەوەی ناپۆلی خۆش ستایل یاریکردنی ئاوایە ها لای بە کوردی خۆمان ئەڵێن ئەڵێن دڕیەکیان پێوە دیارە کە یاریەکەن فرقەی بەرامبەریان چەنێ حدە بکە لە یاریەکە ئەمانیش بە هەمان شێوە نە حدە ئەکەن لە یاریەکە. بەڵام لەگەڵ ئەوەشا لە هێڵی بەرگری خەلەلیان بۆ دروستە بێ لەگەڵ ئەوە گۆڵیان لەکرێ گۆڵ لەکەن بەبش بەڵام ئەتلاتیکۆ کاڵێن بەراورد ناکرێت بۆ ئەم ستایلێکی وازحی هەیە. بۆ حدە یاری ناکە کە تۆیکەی ڕەنگ بێ لە تۆ زیاتر حدە بکە لە یاریەکە. لەگەڵ ئەتلەتیکۆیە کاتێ یاریەکان سیمیۆنی هەڵەیە من ئەو کاتە زانیم ئەی بینەوە کە چوینە ناو یاریگا. مەبەستی لەو کاتەیە کە لە دەرەوە یاریگا چوونە ناو یاریگا طبعا هاندەرێکی بێشومار بۆ هیچی حتا بۆ یاریەکانی ریال و بارساش ئەوەنە هاندەر کۆنە بۆتەوە بەو شێوازە تووڕەیە بەو شێوازە ئامادەکراوە کە بڕوا بکە من ئەم شتم بەس لە نادی ئینگلیزیەکان بە تایبەت لیڤەرپوڵ ئەمانە بینیوە کە کاتێک پێگاتەکەیان بەناو ئەچێتە ناو یاریگەی ئەنفێڵد ڕۆزەوە ئەبینی کۆمەڵێکی زۆر هاندەر شەماری خیان بەدەستەوە ئاگر یعنی یەک گۆڵ عین خولقا نەبوو تەسەور مەکەر هەر لیۆر تاسیریان کردبێتە سەر لیڤەرپوڵ. دوای دوو ڕۆژی لە ڕاهێنانەکانیش نەورۆز یاریزانەکان هەر ئاهەنگێکیان. بەڵێ بەڵێ لە لە کاتی بەڵێ بینیومە ئەوە لە لە مەشقەکەیان. لە ژووری جلگۆڕین هین عەفو لە ژووری مەشقە جەستەیەکانە نازانم کامیانە وەڵای زۆر لە خەیاڵما نەماوە بەس تەواوی لەقەکەم بینی بە سەریعی زۆریان. بەڵێ فالینێکی بەدەستەوە وای لێکانی هێشتا یعنی چۆن ئەڵێی لە ڕووی دەروونیەوە ئەم پێکهاتەیە ئامادە بوو بۆیە سیمیۆنی خۆی زۆر بە وازحی ئەڵێ ئەڵێ کە ئێمە لە ڕێ لە تونێلی چوونە ژوورەوەی یاریگاکەیە لەویا زانیم ئێمە ئەم یاریە ئەبەینەوە طبعا زانیمەکەی چی خۆت ئەزانی ئەتلەتیکۆ دی مادرید جیاوازە وەک لە لە خودی ڕیالیش هاندەری ئەتلەتیکۆ لە هاندەری بارسا و لە هاندەری ڕیالیش بەهێزترن ئەم سیمیۆنیش ئەزانێت چۆن ئەیان وروژێنێ لە ناو ساحەکەیا گەرمیان ئەکا حەماسەتیان پێ ئەیە ئەمە لە ڕووە فەنیەکانەوە بەڵام ئێمە ئەگەر بینە سەر وردەکاری ناو یاریەکە طبعا تۆ لێرە سیمیۆنی بیر لە چیەکاتەوە بیر لەوە کاتەوە من ئەگەر بمێ لە لیڤەرپول بەرمەوە تا ئێستا هەموو شێوازەکان بەرامبەر بە لیڤەرپول تاقی کراوەتەوە مانچستەر سیتی سڕف هجومی یاری کردو دۆڕاوە بەرامبەری فرقە گەورەکانی کە هەرکامێکیان ڕوبەڕووی بۆتەوە دۆڕاوە بەرامبەری بە بەرگری یاریکەی دۆڕاوی بەرامبەری بەڵام من بە چ شێوازێ ڕوبەڕووی ببمەوە بتوانم سەرکەوم بەسەریا ئەبێ من کلیل ئەو کلیلی ئەو ئەو بەدەستیوێتی کە قفڵی یاریەکان تاکتیکیەکانی پێکاتەوە ئەبێ من ئەو کلیلە ون کەم یاخود قفڵی بکەم یاریەکە چۆن چۆنی لی قفڵەکەم ئەو حەزی بە چییە من نێڵم بەوە یاری بکە بۆ نمونە با نمونەیەکە پێ بڵێم لە جانبەکانەوە لە جانبەکانی ئەتلەتیکۆ مەدریدۆ من لە خۆم لە یاریەکە تەوان ئەوەی ڕاستی بێ شەوی یەکەم سێ یاریەکەی تریانم کرد سێ یاریەکە لیڤەرپوڵم نەکرد چونکە ئەمزانی یاریەکی زۆر زۆر تاکتیکی داخراوە بێ گۆڵیشی کەمتر تیاکرێ دوایی لیانەوەی یاریەکانە بڵین بە کاملی سێ یاریەکەم کردێتەوە ئەوەی کە من دیقەتم ماوە لە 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 جانبەکانەوە لیڤەرپوڵ دائیمەن عقلێتی یاریکردنی ئاوایە لە دوو جەناحەکەیەوە. بەڵێ گەورەترین خطوڕەی هەیە جەناحەکانی بڵێن باڵا بەرگریەکانی یەنە پێشەوە وا لە لە وەزعەکە خولقێنن لەم جەناحەوە ینی مەساحێکی زۆر زۆر دروست ئەەکەن ئەبێت ئەوەی بەردەوام تراتێنەکەن لەو جانبەوە یەکێکی کە لە خاڵی هێزیان لە چیایە ئەڵێ من کێشەم نییە کلۆپ ئەگەر سەڵاح و مانی man to man بکرێن ئەگەر بگیرێن لێرەیە بۆیە خەڵک هەمووی باسی فێرمینۆی بەرازیلیەکە فێرمینیۆ کاتێک کە تۆ دوو بەرگریکار لە ئەگەر دوو بەرگریکاری جەناحەکە سەرقاڵ بن بە سەلاح و مانیۆ کە ئەمان لە جەنابەکانەوە یاری جانبەکانەوە یارییەکەن دوو بەرگریکاری ناوەڕاست ئەکەونە بەردەمی فێرمینیۆ فێرمینیۆ دائیمەن لە هەموو یارییەکە کارێک ئەکات کارێک ئەکات یەکێک بەلایەنی کەمەوە یەکێک لەم دوو بەرگریکارە لەگەڵ خۆیان سەحبەکە بۆ چۆ بۆ ناو عومقی وەسەتی بەرگری لەو حاڵەتە یەک مەساحەی 20 مەتری لە بەردەمی گۆڵەکەیانە دروست دەبێ یا سەڵاح یا مانیان توانن بڕۆنە ناو گۆڵەکەوە چەندین جاریش بەم شێوازە گۆڵیان کردووە بەڵام لێرەیا سیمیۆنی چی کرد؟ سیمیۆنی وەک چۆن بڵێ دەمێ بێ خۆی حازر کرد بێ بۆ لیڤەرپوڵ یەکەم شت کە ئەمە ئەمە خاڵی هێزیان بوو لە دوو جەناحەکە هیچ مەودایەکی نێشتەوە لە ڕێی کوکیەوە لە ڕێی لۆدریەوە لە ڕێی ئەو یاریزانانی کە کەونە مەساحەکانەوە بڵێن ئەو ئەو مەساحی جەناحەکانەوە هیچ مەجالێکی بۆ ئارنۆڵد نێشتەوە لەگەڵ ڕۆبەرسۆن کە بێنە پێشەوە بۆ ناو گۆڵی تیپی ڕکابەر یاخود ئەو مەساحە زۆرە بکەوێتە بەردەمیان بتوانن بۆ خۆیان بە ئیسراحەتی خۆیان یاری تیا بکەن لەگەڵ وەسەتا و لەگەڵ جەناحە لە یەکێکی کە لە ئەوەی من دیقەتمە بە درێژایی 90 خولەک نە فیلیپی نە ساڤیچ نەکەوتنە داوی فێرمینیۆ تەحەدات ئەکەم بە درێژای یاریەکە ئەگەر ببینیت لیک من من 90 خولەک. یعنی دەجار لەقتەکانم لیاوەتەوە لە 90 خولەکی ڕێکە یەکێک لەم دوو بەرگریکارە مەرکەزەکەی خۆی چۆڵ نەکرد. بە بەردەوامی لە شوێنی خۆیانە بوون فێربین و ئاجوڵا ئەها تۆپی وەرەگر ئەویست خۆی بک بە ناو سنتەری بڵێن هێرشبەریە کە ئەوە یەکێکە لە خاڵەکانی قوتی ئەوان. ئەم دوو بەرگریکارە لە شوێنی خۆیان نەجوڵان. بۆ؟ لەبەرەوەی پێشتر ئەمە ئیعازە لە دیۆگۆ سیمیۆنیەوە پیانیراوە ئەوەی کە لای خۆمان ئەڵێ زۆر جار شیکاری بۆ کرێ شیکاریەکانی خۆماڵێ ئەبوو ئەم بەرگریکارە لێیان نەبێ لەویا بێ ینی زۆر جار گوێم لە قسەی حەلق و بەلەقە بێ. ئەمەش عینەشتە. ئەم دوو بەرگریکارە کە ئەکەوتنە عمقی بەرگریەوە بە درێژایی 90 خولەک مەرکەزی خۆیانیان نەجوڵان. ئەگەر جوڵا بێتیشن سێ مەتر چوار مەتر بۆ پێشەوە. ئەمە لە حاڵەتی بەرگریکردنە ئەڵێم نەک لە حاڵەتێکە کە دابەزیون بۆ سەر تیپی ڕکابەر. بۆچی؟ چونکەیان زانی ئەگەر مەرکەزەکەی خۆیان چۆڵکەن یا سەڵاح یا مانێ زۆر بە سەهلی بە بینیانە ئەستن بەردەم 20 مەتری گۆڵەکە ئیتر ئەوانە شوت لێرن مراوغن ئەتوانن حتا یان ئۆبلاکیش ببڕن. بەم شێوازە توانی هەموو ئەو کلیلانەی کە لیڤەرپوڵ بەدەستیەوە بوو تا ئیسا بەکاری ناو هەموو ئەو خەتانی کە بەکاری هێناوە بۆ شکاندن یاخود بۆ تۆمارکردنی گۆڵ یا تێکشکاندنی هێڵی بەرگری هەمووی لێ قەتع کرد. بە درێژایی 90 خولەک بەم شێوازە یاریان کرد. یەکێکی کە لە خاڵە زۆر زۆر میمەکانەوە بوو کە لە دقەی چوارە توانیان ئەتلەتیکۆ گۆڵ بکەن. ئەمە تاسیری زۆر زۆرە لە ڕووی دەرونیەوە. لێرە بە یاریزانەکانی ئەتلەتیکۆ ئەکسەر ئەو فکریان بۆ دروستە بێت کە ئێمە توانین گۆڵ کەین. تەنانەت لە ڕووی جێبەجێکردنی پلانەکەی سیمۆنیش ئەو گۆڵە سەرەتایە تەواو سیمۆنی خستە سەر واقعی جێبەجێکردنی پلانەکەی، لەبەرئەوەی ئامانجی گۆڵەکە بوو پێی گەی، ئێستا ئامانجی بەرگریکردنەکە و تێکشکاندنی چەکە بەهێزەکانی لیڤەرپوڵ بوو کە کردی. بۆ لێدوانەکەی کڵۆپ چی دێ؟ بۆ بۆ لێدوانەکەی کلۆپ تەبعەن کلۆپ خۆی ئەزانێ ئێمە لێرە ئەبێ هەر بگەڕێمەوە سەر سیمیۆنی، چونکە سیمیۆنی بە درێژایی یاریکردنی کاتێک کە ڕیاڵی کوتاوە بە زەویە، کاتێک کە بارسای کوتاوە بە زەویە، کاتێک کە بە بایرن میونشنیشی کوتاوە بە زەویە چی کردو؟ ئەم ڕایەنەرە نازانم ینی یەکێکە لە عیملاقترین ڕایەنەرەکان من بۆ شخصی خۆم پێم وایە ئەگەر چی خەڵک خۆشی نەوێ قسەی پێ بڵێن بەڵام شێواز و ستایلی بەرگریش یەکێکە لە شێوازە زۆر مهمەکان کە وەختی خۆی ئیتالیەکان ئیشیان لەسەر کردو دوایەوە وڵاتانی کەش چۆتە ناوی ینی ئەم فکریان بۆ دروست بۆ ئێمە بە بەرگریکردن نەتوان یاری بەرینەوەیان بەلایانی کەمە محافظە لە خۆمان بکەین ئەم شێوازە ئاسان نییە وەکو باسیەکەن خەڵک ڕەنگ بێ پێی ناشرین بێ بەڵام من بۆ خۆم کە سێری ئەەکەم متعی لێبینم ئەزانم یاریزانەکانی چۆن ئەجوڵن. ئەبێ بگەڕێمەوە سەر ئەو لەو لێدوانی کلۆپەوە بگەڕێمەوە سەر لێدوانەکەی بگەڕێمەوە سەر عقلەتی سیمیۆنی. سیمیۆنی بەرامبەر بەو چواریانەیە کاتێ یاری کردووە کە توانێتی لە قۆناغە یەکلاکەرەوەکانە بیان کاتە دەرەوە بایرن ریال بارسا. ریالی بەس لە ئیسپانیا دەرەقەت یادە بەڵام ریال لە چامپیۆن هەتا ئێستاش هەر گرێکوێرەی بۆ نەکراوە. نا من مەبەستم لە چیە؟ مەبەستم لە ئەوەیە لە فیکرەی ئەم ڕاهێنەرە چیە؟ کاتێک کە یاری یەکەم ئەباتەوە چون ئەباتەوە لە یاری دووەمە نازانم بۆچی ئاوا بیر ئەکاتەوە پێی وایە بەم شێوازە بە عەینەن شێواز ئەتوانێ جارێکی کەش ئەوەی ئەو ئامانجەی خۆی هەیە بیپێکێ. یعنی بۆ نمونە عنصری مفاجئەی نییە یعنی بۆ نمونە بگەڕێت بێتە ناو ئەنفیڵد ڕۆسەوە دەست پێشخەر بێ هێرشبەری یاریکە لە پڕ چونکە زۆر جار ئێمە تیپمان بینیوە بۆ شێواز یاری ئەگەر بیشیکە زەرەر ناکات لەبەروی ئەتلەتیکۆ مەدرید بایەوە ئەتوانێ ئەو پلانە بێگومان ئەو ئیمکانیەتی هەیە کە بتوانێ زەخت لە تیپێکی وەک لیڤەرپوڵ کا مامەکان لیڤەرپوڵ عیملاق بێ بەڵام خۆ ئەتلەتیکۆش فرقێکی عیملاقە. لێرەیە ئەم کابرایە فیکرەکەی ئاوایە یعنی ئێمە لە چوار جارە ئەم شتەمان تاقی کرد ینی دیقەت داوە کە ئەم کابرایە لە یاری گەڕانەوەیە فیکرات ناگۆڕێ بە نەفسی فکرەیەتەوە ناو یاریگاکە ئەڵێ بەم شێوازە من وشکێنمەوە جارێکیکە بەڵام لە یۆڤانتۆس یۆڤانتۆس ئەم فکریان شکان زانیان بە عینەن شێواز هاتووەتەوە لە یاری گەڕانەوەیە تۆڵی خۆیانیان لێکردەوە لەبەرەوەی ڕایەنەر بە باشی خۆی بۆ ئامادە کردبوو ئەگەر بەو شێواز یاریکەی من هەموو خەلەکانی ئەو شێوازەشم دۆزیوەتەوە. لێرەیە کلۆپ بۆیە ئەڵێم گەڕامەوە سەر سیمیۆنی مەبەستم لەوەیە کلۆپ کە ئەڵێ بەخێر بن بۆ ئەنفێڵد مەبەستی لەوەیە ئەگەر سیمیۆنی بەم شێوازە بگەڕێتەوە لیڤەرپوڵ دڵنیابە کلۆپ یەکێکە لەو ڕایەنەرانی کە خوێندنەوەی ئاخر خۆ کەڕەتیشان هەر لە بەرنامەیەکا باسمان کردمان ڕایەنەر هەیە ستایلی بەرنامە ڕایەنەر هەیە خوێندنەوە بۆ تیپی بەرامبەرەکە لەسەر ئەو ئەساسە ئەژی کلۆپ یەکێکە لەو ڕایەنەرانی کە ئەزانێ چۆن چۆنی تیپی ڕکابەر بخوێنێتەوە ئەگەر بەو شێواز و ستایلە یاری کەیتەوە بە دڵنیاییەوە پێت ئەڵێم باجەکەی. لیڤەرپوڵ باجەکەی بە خراپی باجەکەیت پێ یاتەوە بە تایبەت لە ناو یاریگایەکی عیملاق و تۆقێنەری وەکو ئەنفیڵد ڕۆدزە بەڵام پرسیارەکە لەوایە ئایا سیمیۆنی چی ئەکا؟ ئەم قسەی کلۆپ مەبەستی لەوەیە کە من پێکهاتەیەکم هەیە حازرە بۆ نمونە تۆ توانی بێتت 49 یاری نەدۆڕی معنای ئەوە نییە کە ئیتر بە یەک و دوان ئەکەویتۆ چونکە تا ئێستاش لیڤەرپوڵ حالیەن باشترین تیپی ئەوروپایە. زۆر باش. لەبەرئەوە من پێم وابێ لیڤەرپوڵ وەکو قوت. قوتی لە ئەتلەتیکۆ زیاترە ئەگەر بەو شێوازە بگەڕێتەوە تۆڵی خۆی ئەکاتەوە بەڵام بەخێرهاتنەکەی کلۆپ مەبەستی لەوەیە ئێمە ئەتوانین ئەو بە هەر شێواز یاریکە ئێمە نقاتی زۆعفی بگرین چۆن چۆنی ئەوان خوێندنەوەی ڕاهێنەرە بۆ ئەتلەتیکۆ بە درێژایی بەو کاتەش چەکەکان قسەیەکی ترە بێ لەسەر یاری گەڕانەوە لەبەرەوەی مانگێکی ترەوە دەکەوێتە یانزە و بەڵێ بێگومان دەی مانگ کە ڕەنگە یاریزانە تووشی ئیسابە بێ ڕەنگە یاریزانەکە بگەڕێتەوە. بچمە سەر بایەر و یاخود دۆرتمۆند و پاریس سەنجێرمان کە خۆشت وەکو باست کرد ئەو شەوی یەکەم سەرقاڵی بینینی ئەو یاریە بووی. جیاوازی ڕووبەڕووبوونەوەی دۆرتمۆند و پاریس سەنجێرمان و وەڵامی لەگەڵ ئەوی زۆرێک پێیان وابوو بەو ئاستەی پاریس لە قۆناغی کۆمەڵەکان پێشکەشی کردووە و ئامادەیی لە فەرەنسایەتی دۆرتمۆندێک کە لە ئەڵمانیاش ئاستی وەکو پێویست نییە و لە چامپیۆنزلیگیش لە دوا ساتەکان سەرکەوتنی تۆمارکرد و نێچیرە بەهێزە نەبێ ئەو نێچیرێکی لاواز بێ لە بەردەم پاریسا بەڵام پێچەوانەکەی لە یاری چوونا ڕوویە. کاک محەممەد ئەمە قسەی سەحافەیە من ئەگەر ئەگەر دەیڵی مێڵیشەوە بنووسێ گاڵتەم پێیە بڵێ دۆرتمۆند نێچیرێکی ئاسانە ئەگەر ئەگەر مارکا و ئاسیش بینوسن من گاڵتەم لێیە من ڕۆژنامە نووسەکەم بە فکری خۆمەژیم ئەوەی خۆم چاوی خۆمەی بینێ ئەوە خوێنم و کێ ئەڵێ دۆرتمۆند پێگاتەیەکە نێچیرێکی ئاسانە بۆ بە پاریسان جێرمان بابێ ڕوونکردنەوە با بابزانم چ ڕوونکردنەوەیکی پێ بیان هەڵسەنگاندنی ئاستیان لە قۆناغی بەڵێ ئەمان وا هەڵەسەنگێنن کە ئەمە پاریسان جێرمان فرقێکی عملاقی ڕاستەکەی بەڵام خۆف پێگاتە بە سعر نییە پێگاتە بە یاریکردنە لە ناو یاریگا ئەمە من نامێ بڕۆمە بابی ئەوەی کە لەسەر دۆرتمۆند کەمەوە بەڵام ئەوە واقعێکە کە ئێمە ناکرێ بڵین دۆرتمۆند نێچیرێکی ئاسانە بەڵام یەک شت هەیە مەسەلەی پاریسان جێرمان پاریسان جێرمان بۆ خۆی بۆ ناوخۆی خۆی لە بری کێشەیەک سەدان کێشەیان هەیە پاریسان جێرمان ئێستا لە وەزعێکی زۆر خراپە پاریسان جێرمان چەندین ساڵە یاریزان کۆکاتەوە ئیتر مەشروعەکەی ناسر خلێفی بە هەر شێوازێکە بەشێک لە پاری قەتەری ڕاکێشاوە بۆ ئەم نادی عیملاقە ئەنی تۆ ئەگەر حسابی کەی تەنها نرخی ئیمباپێ و نایمار هێندە هەموو یاریزانانی بروسیا دۆرتمۆندە بەڵام پرسیارەکە ئەوەیە بۆچی بارودۆخیان ئێمە ئەبێ ئەبێ ئەم بارودۆخە ناوخۆیانی پاریس لێ بینەوە کە ئەبینی بۆ شێوازەنە نایمار لە دوای یاریەکە ئەڵێ من نەمەویست لە یاریەکانی ڕابردوو یاریم پێنەکەن بەڵام یاریان ئەو قەراری خۆیان بۆ یاریان پێنەکردم بۆیە نەمتوانی لەم یاریە ئەوە بکەم نایمار و ئیمباپێ و یاریزانەکانی تر ئەم ساڵ پێیان وایە تەنانەت خودی ئیدارە خۆشیان ئەو شتازانن ئەم ساڵ پێیان وایە کۆتا چانسیانە بۆ بەدەستهێنانی نازناوی چامپیۆنز لیگ ئەم ساڵ بەدەستی نەهێنن لە هاوین ئەو پێکهاتێ تەفنیش ئەبێت بۆچی تەفنیش ئەبێت لەبەرو ئیمباپی ئەوێ بڕۆ نایمار ئەوێ بڕۆ تیاگۆ سیلڤا کۆتایی هاتوو کۆمەڵە یاریزانی کەی کە کاڤانی ئەوێ بڕۆ یعنی ئەم ساڵ ئەم پێکهاتەیە نەتوانێت شتێ بە شتێ بکە کۆتاییان یەت ئەبێ جارێکیکە مەشروعێکیکە لە سفرەوە دەست پێ بکەنەوە لە ژیانی پاریسان جەرمانە لەوەتی لە لە بیدایەتیان و هێناویانە ئەم مەشروعە تازەیە دوو هێرشبەری عیملاقیان نەبوو بە بەردەوامی بەیەکەوە یاریکەن ئێستا ئیکاردیان هەیە کافانیان هەیە لە ژیانیانە نایمار نەیمار صانع العاب یاری بۆ نەکردون ئێستا نەیمار ئەو ڕۆحەتەی مێسی بۆ دروست بووە گەڕێتەوە بۆ دۆ صانع یاریەکە بۆ ڕەفیقەکانی جاران نەیمار ئەبوایە خۆی کولفی کول بوایە خۆی ئەگەر دوو گۆڵ کرایە کیان بەلانی کەم و ئەم بوایە ئەگەر دیقەت بایە لە یاریەکەی دۆرتمۆندا هێندەی ئەم تۆپی دروست کرد واسەتەکانیش دروستیان ناکرد یعنی فرقێکە خۆی هەست بەو شتاکە ئیمباپێ یعنی تەحەڕوکی لاوانەی نەماوە لە ناو یاریگایە بۆ بزانێ پێگاتەکەی پێویستی بە یاریکردنە ئەم جارێ عەرزکە ئەم شتانە نەماوە پێکهاتەکە گەیشتوونەتە ئەو عەقڵێتەی کە ئەبێت چیتر ئێمە چامپیۆنزلیگ ئەمە ئاخر فرسەیە بۆمان. کاتی چنینەوەی بەرهەمە. کاتی چنینەوەی هاتووە، ئەگەر ئێمە نەتوانین ساڵی داهاتوو ئەم پێکهاتەیە تەفنیش ئەبێت، ئەگەر تەفنیشیش نەبێت ئەم یاریزانانە بەو شەوق و زەوقەی ئێستاوە یاری بۆ نادیەکەیان ناکەن. ئەمە یەک. بەڵام لە ناوخۆی ئەم نادیەیە لیۆناردۆ گەڕاوەتەوە، لیۆناردۆی بەڕێوەبەری وەرزشی جارێک کێشە لەگەڵ نایمارا هەیە، جارێ کێشە لەگەڵ ئیمباپێیا هەیە، لەگەڵ کاڤانیا هەیە، لەگەڵ تیاگۆ سیلڤایا هەیە، لەگەڵ تۆماس تۆخێل و ئیمباپێ یاریزانەکانە هەیە، یانی ئەم نادیە بۆ ناو خۆیان بۆ ژووری جڵگۆڕینەکان کێشیان زۆر زۆرە. ئەمە تاسیری کردوتە سەر ئاست و ئەدای یاریزان. نەیمار یەکێکە لە یاریکەرە عیملاقەکان لە عالەمەوە نکوڵی لێ ناکرێ. بەڵام بە کوردیەکەی خۆمان ئەڵێی هیچ سوودێک هیچ سوودێکی وای بە بە پاریسان جێرمان نەگەیانەوە کە لە ئاستی گەورەی ناوەکەی خۆیان بێ. یانی بۆ نمونە بۆ پێکانێکی بەسیت ئەگەر بەسیتیش نەبێ گەڕانەوە بۆ بەرازیل و ئهمالکردنی نادیەکەی و یاری نەکردن بۆ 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 عقلێت و حدەتی کە پێویستەکە هەیبێت. ئەوە ینی بە نمونە بێنە بەرچوی خۆ ینی کاتی یاریزانی بارسا بوو بۆ ڕوحیەتی یاریە کرد وەک لەوەی کە ئێستا لە پاریس یاریەکان نەخێر بەو شێواز یاری ناکا وازحە یعنی ئەم مشکیلانە زۆر زۆرن ناو داخلی پاریسە لە عینەن کاتا ڕوبەڕووی دۆرتمۆند بۆتەوە دۆرتمۆند شەوەکەی لەگەڵ برادێکی خۆمانە قسەمانە کرد لەگەڵ کاک زەردەشتە کاتی یاریەکە بوو سوتفە لەو کاتەیە بە تەلەفۆنات قسەمان کرد پێم دوتم ئەگەر لە تایمی یەکەمە پاریس دەستی خۆی نەوەشێنێ دۆرتمۆند لەو نادیانەیە کە لە تایمی دووەما توانای چوار گۆڵ بکات چونکە چەند جارێک ئەم شتەی کردووە. ڕاست. دوو گۆڵ و سێ گۆڵی لێکراوە تایمی دووەم من لە هەر لە دەوری ئەڵمانیا سێی لێکرا چواری کردەوە لە تایمی دووەما چواری لێکرا پێنجی لێکردەوە ئەنی ئەم پێکهاتەیە لە تایمی دووەما دائیمەن ئەگەر هەر ئەونە کەوتنە سەر ڕێچکە بەڵێ ئەڕۆ. لای خۆمان ئەڵێ چووە سەر معەدەلەکە تا ئیتر ئەوان ئەڕوا. شێوازی یاریکردن و ئاست بڵین تەقاندنەوەی تەقینەوەی لیاقیان لەگەڵ لەگەڵ هونەریان بە شێوەی هەرەمیە دائیمەن لە ژێرەوە ڕا بەسەرەوە کە بیدایەت دەست پێکەن ئەوە نین یانی وا ئەزانی فیرقێکی زۆر سادە و ساکارن ئەتوانی بە ئاسانی بیانخەی بەڵام وردە وردە لە تایمی دووەم ئەتوانن یاریت بەرامبەر کەن هەر ئەوەش ڕوویە ئەمان نەیانتوان یاری کەن هالاند بەڕاستی هالاند ینی من نازانم من قەت تەسەورم ناکرد مناڵێک مناڵ نییە لاوە ینی تەمەنی 19 ساڵە بتوانێت لە نادێکی عیملاقی وەک دۆرتمۆند بتوانێت ئەبم نوعە دەرکەوێت لە یاریی وا گەورە دوو گۆڵکە نەک هەر ئەوە ینی کۆمەڵێک ریکوزیانی من لە ئاژانسە عالەمیەکانەوەی خوێنمەوە دە ریکۆردی شکانەوە لەوەتی چۆتە بروسیا دۆرتمۆند یانی دۆرتمۆند بە کورت و مختصر زانیان چۆن معاملە لەگەڵ بارودۆخی خودی ناوخۆی ینی عقلێتی یاریزانەکانی پاریسا بکەن و لە ڕووی تاکتیکیشەوە لوسیان فاڤری توانی لە توخێل باشتر بێت چونکە توخێل کاتێکە گۆڵی دومیان کرد ئەم فرقەیە تووشی وەهمی گەورەیش بۆ ینی لەگەڵ ئەوەیە ینی بۆ نمونە کە گۆڵی یەکەمیان کردەوە پاریسان جەرمەن ئەگەر دیقەتی یاریزانەکانی و باە دیقەتی توخێلت باە وا خۆیان عرضە کرد کە ئەنەما ئێمە توانین تاو گەڕاینەوە توانین لەوە باشتر یاری بکەین بەڵام بە پێچەوانەوە دۆرتموند خراپ ڕەدیانەوە بەڵام لەگەڵ ئەوەشە لەگەڵ ئەوەشە یاری پارک دو فرانس ئاسان نییە لەبەر ئەوەی کە پاریس لە ناو ساحەی خۆیان لە ناو یاریگای خۆیان هەمیشە بەهێز بووە و دۆرتمۆندیش دائیمەن لە دەرەوەی ساحەی خۆیان کێشەی هەیە لەگەڵ ئەم فەرقە گەورانەیە لەبەرئەوە ئێمە ناکرێ بڵێین ئەم یاریە کۆتایی هاتووە لەبەرئەوەی فەرقی گۆڵێک زۆر مشکلی بە تایبەت ئەگەر تیپی میوان لە ساحەی تۆیا گۆڵی تۆمار کردبێ ئەوە هەر مشکلەتر ینی یاریەکە یەکلایی نەبێتەوە بەڵام وەکو شێوازی بۆچی دۆڕا و بۆچی ئەمە ڕوویا ئەم ئەوەی لی بەدیەکەم ئەوەیە. ئەوە نەورۆزیش خۆی بۆ بینەرانی دووپات کردەوە بێ ئەوەی من پرسیار بکەم زۆرێک پرسیاری ئەوە ئەکا گۆڵ کردن ماوە نەماوە بەڵێ چامپیۆنزلیگ جارێ وەکو خۆی بەردەوامە و دەستکاری نەکراوە. عەینەن ساڵانی ڕابردوو چۆن گۆڵێک بە دوو گۆڵەکەی کە خۆتان کە هەنێک پێی وایە گۆڵەکە بە دوو گۆڵە بەڵێ هەر وایە لە کاتی گۆڵی یەکسانە کامیان گۆڵی لە تیپی یاریگای بەرامبەرا زیاتر کردبێ ئەو تیپەیان سەرەکەوێ بچمە سەر ئەتڵەنتا و ڤالێنسیا ڕاست با پێ بڵێم بۆ من ئەنجامێکی زۆر چاوەڕوان کراو بوو. سیقەی تەواوم یانی باوەڕ بکە چەند ساڵ ئەنتەر لە ئەبتاڵا بۆیە تیپی ترە ڕوا هێندەی ئەتڵەنتا متمانەم پێی نەبووە کاتێکیش تیر و پشکەکە ڕاکێشرا زۆرێک لە هاوڕێیانم گاڵتەیان پێکردم ڤالێنسیا تیپێکی ئیسپانی وایە وایە بەڵام من پێم وتن باوەڕ بکە ئەوەی ئەوەی من ئەتڵەنتام بینیوە بەرامبەر مانچستەر سیتی زۆر زۆر لەوە زیاتر چاوەڕێکەم لە ئەتڵەنتا. کاک محەممەد من بۆ خۆم عینوانەکەی نووسیم ئەم شەو مفاجەئە چاوەڕێ ڤالانسیاکە چکەم زانی تووشی شۆکشەکەن بۆچی لەبەرەوەی ئەگەر من کەسێک بم ئاگاداری وردەکاریەکانی تۆپی پێ نەبم ئاگاداری ورد و درشتی داتاکان نەبم ئەکرێ بڵێم ڤالنسیا فرقێکی عیملاقە و بە ئاسانی ئاتالانتا ئەبڕێ. وەکو ناو. بەڵێ. لەبەرئەوەی ئاتالانتا یەکەم ساڵێتی ئەگاتە چامپیۆنزلیگ، یەکەم ساڵێتی ئەگاتە شانزە، گەر بڕوا بەرەو هەشتیش یەکەم ساڵێتی. ریمۆنتادای لە سەرکەوتنا کرد، سێ یاری یەکەم دۆڕانوێتی، چوار یاری یەکەم یەک خاڵیە سەرکەوت. بەس من من جارێ باسی بەس ناوەکان ئەکەم. بەس کاتێک کە باسی باسی ڤالانسیا ئەکەی، ڤالانسیا ڤالانسیا ئەو پێکهاتەیە کە چۆتە نیهایی چامپیۆنزلیگەوە بەرامبەر بە بایرن دۆڕاوە یاخود بە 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 پێناڵتیش یانی نەک بڵێی بە بە ئەنجام ئەی فرقەیەکی عملاق بوو لەوەتی هەیە ینی دەوری ئیسپانی هەیە کاتێک ئەو لە سەردەمی ڤیسنتی و ئایالا ئەوانە لە قیمەی تۆپی پیا بوو تەنانەت ڕیال مەدرید بە هەموو عملاقی خۆی بارسا بە هەموو عملاقی خۆیانە بە ڕۆناڵدۆ و ڕیڤالدۆمانەش و قوتی ئەوانیان نەبوو ینی ئەم فرقەیە فرقەیەکی مێژوویە خۆ مەگاڵتەی ینی هیچ کەم و کورتێک لەم پێکهاتە ینی لە مێژووی نادی ڤالانسیایە لە گەوری ناوەکەیان نییە. کیلی گۆنزالێس و ڤیسێنتی و کار جۆن کار و بەڵێ ئەو سەردەمە. بیرمیەت لەو لاشەوە من بە بۆنەی کاربۆنیەوە سەیریاکەم تا دیفاع چەپەکەی ئەویشی تالی بوو کانی زارس من زۆر ماوەیەکیش دیفاع چوە من من سەرسام بووم بە ڤیسنتی ڤیسنتی بڵین وەسەتێکی جەناحیان بوو بڵین شوبی پێڵەن لای ئێمە یاریکەرێکی زۆر عجیب بوو یعنی چەپلەرێکی عجیب بوو لەو جانبەوە جاری وا بوو گۆڵی وایە کرد نزیکی خەتی کۆرنەڵەکە بوو ینی زۆر سەرسام بووم حتا خۆم بلوزێکی ڤالانسیام کڕی بۆ و کاتە من وا خۆم دەرەخست کە هاتنی ڤالانسیا ینی ڤالانسیا فرقێکی عیملاق بوو. ئێمە ئەگەر باسی ڤالانسیا بکەین ڤالانسیا فرقەیەکی مێژووی گەورەیە. لە بەرامبەرە ئاتالانتا پێکهاتەیەکی تەبعەن تازە پێگەیشتوو نیە حەزەکەم بزانی بێرگامۆ گەورەترین ئەکادیمیای تۆپی پێیان هەیە ینی یەکێکە لەوانەی کە چەندین ساڵە تاریخیان هەیە ینی خولی ئیتالیا و خەڵکمان هەیە چۆتە ئیتالیا حەزەکەم پرسیار لێ بکەم لە بێرگامۆ چێ من لە زۆربەیان پرسیارم کردو ئەڵێم بەس ئەکادیمیاکان و بەس عەقڵێتی ئەو شارە و مەنتیقەیە ببینی کە چۆن چۆنی بیر لە تۆپی پێکەن و هەر ئەتاسی بە ژیانە شتی وە بەرچاو ناکەوێت. بێرگامۆ ئاتالانتا ئەگەر من ئەم داتا و شتانە لەبەر دەستمانە بووە ئاوامە وت. بەڵام کاتێک کە سەیری داتاکان یەکەی کاتێک کە سەیر من ئاتالانتا تاکە یانەیە لە لە خودی فەیسبوکەکەی خۆمە بە گەورەی نووسیمە ئاتالانتا ینی ئەمە لە پێشەوەی لە لە بەرامبەر ڤالانسیا یاریکە لە یاریەکانی ترە ینی یەکێکە لەو پێگاتانی کە خۆشمێ بۆ لەبەری بیمکانێتیشی کەم پێگاتێکی ئاگرینی دروست کردووە کاڵی ئاگرین بۆ ڵێم ئاگرین من بە هیچ پێگاتێ ناڵێم ئاگرین ئەگەر ئاگرین نەبێ بەس بۆ ڵێم ئاگرین ئێمە کاتێکە باسی هێرشبەرەکەن یەکسەر ئەڵێین مانچستەر ستی وانە مانچستەر ستی هێندەی ئەو گۆڵی تۆمار نەکردو لە لە ئەم ساڵی ئەوروپا یعنی ئاتالانتا لەسەر دەستی گاسپرینی بۆ بە پێگاتێکی هێرشبەری چاونەترس لەگەڵ هەر فرقێکە هیچ فرقێکی دەوری ئیتالی ئەم ساڵ نەیتوانیوە پێنج شش چوار ئەمانە ئەم ئەم هەموو نەتیجانەی تۆمار کردووە ینی حوت گۆڵ پێنج گۆڵ بەداخەوە لەگە میلانەکەی تۆ لەگە ینی تەسەور کە تۆ لەگەڵ پێگاتێکە یاریەکەی معنای گەڕانە دواوە نازانێ تەنها ئەزانێ هێرشە بۆ بکە یعنی من تەسەور کە ئەم پێگاتەیە نەک ڤالانسیا لەگەڵ خودی گەورەکانی ئیسپانیا شایاری بکەن هەر بۆ شێوازی ناوێکی داریشی تیا ینی ئەوەی کە ناو بێ ئەلیخاندرۆ گۆمێزی کاپتنی تر ما باقی تری. ئەویش ئێزگارە و ناوە نیە بەڵام مەبەستم ئەزانی چی مەسەلەکە گاسپرینیە گاسپرینی یەک عقلێتی بۆ یاریزانەکانی دروست کردووە ئەم پشتەی فەهم کردووە لە مێشکانە کە ئێوە ئەتوانن لە گەورەترین پێگاتە بەرنەوە یعنی ئەزانی چی میلان لە قیمەیدا ڕوخانابێت بەڵام کە بەرامبەری یاریەکە میلان هەر میلانە هەر ناوەکەی تۆقێنەرە هەرچی تەناو سانسیرۆ بەسە ئینتەر بە عینە شێوە لازیۆ بە عینە شێوە مانە فرقەی عەریقن فرقەی گەورەن تۆ ترست لەمانە نەبێ؟ سەیرم بینی تۆ گاسپەرینی باست لەوە کرد پاش ئەوەی بوو بە 4-1 یعنی گۆڵێکیان کرد ڤالنسیا کاڵدارا دڵی بەرگری بووە نایە دەرەوە دۆڤان زاپاتا هێرشبەرێکی قسە لاوە بەڵێ پێت ئەڵێم ئەمە پێڵێ الهجوم افضل وسيلة للدفاع من هجوم کەم باشترە وەک بە شەرتێ زاباتە هەدافیشێتی دوای خاتنە ئەڵێ من من هجوم کەم هجوم هجومەکەم بۆ ئەوەی ئیسا بوون من هەر لە علم نفسی ریاضی و علم نفسی عامیشە من زۆر لەسەری خوێنمەوە هەیە یعنی ئەو متمانەی کە تۆ باست کرد ڕێگەوەی یعنی هێندە متمانەیان بە خۆیان هەیە. ئەزانی ئەوە ئەوە بێ زۆر نامەنتیقی ئەبێ لەویا گاسپرینی ڕۆڵی پزیشکێکی دەرونی بینێت چونکە من لە علم نفس ئەم شتەم خوێنەوە ینی بڵێم ئەگەر بڵێم بە سەدان کتێبم لەسەر خوێنەوە لەسەر ئەم بابەتانە خوێنەوە ئەڵێ ئەگەر تۆ بتەوێ ئەوەی بەرامبەرت ئەگەر تۆ درۆیەک بکەیت درۆکەت کەشف بێ بۆی ئەوەی بەرامبەرێک هەیە محاسبەتەکە بۆی نەتوانێ محاسبە بکە یەکسەر هجوم کەرە سەری. بۆچی؟ تۆ لەویا ئەمە یەکسەر ئەگەر کەسێک شارەزای عیلم نەفس بێت کە بەو تەریقە هجومیە قساکە یەکسەر ئەڵێ ڕاستەکە ئەمە درۆیەکی کردو چونکە بەم شێوازە ئەوێ دیفاع لە خۆی بکە. ئەم مەسەلەی گاسپرینیەش کاتێک ئێمە باسی ئەم پێگاتەیەکەین ئەم مەفهومەی خسۆتە ینی هزری یاریزانەکانیەوە. ئەوەی تێگەیانون کە ئێوە ئەتوانن لە گەورەترین یانەکانی جیهان بەرنەوە، بۆیە کاتێک کە بەرامبەر بە ڤالانسیا یارییەکە وەکو یانەیەکی ئیتاڵی ئیعتیادی تەماشای ئەکا. ئاتالانتا هەرچەنە من پێم وانیە هیچ ئەنجامێک لە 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 چامپیۆنزلیگا لە یاری چوونە یەکلاکەرەوە بێت بە پێنج گۆڵ و بە شەش گۆڵی چکە پێشتر بینیمانە پاریس چواری کردو دوای بارسا ریمۆنتادای بەسەر کردو بارسا چواری لە لیڤەرپول کردووە یا لە ڕۆما کردو جاریشکە ریمۆنتادا ڕێمە لەبەرەوەی لە سەردەمێکین ئەمەە ریمۆنتادا زۆرە ناتوانین بڵێن هەموو شتێک لای بۆ بەڵام بەڵام ئەوەی کە ڕوویدا بۆ شخصی تۆ بۆ شخصی منیش زۆر زۆر ئاسایی بوو ئەمزانی ڕوئەیە بەڵام تەسەورم ناکرد بە چوار گۆڵ چونکە ڤالانسیاش فرقەیەکی هێزگار هێندە لێگا وەشاو نییە کە چوار گۆڵی لێ بکرێ بەڵام من بۆ خۆم قەناتەکەم گۆڕی خستمە سەر یاری دووەم کاتێک گەڕامەوە سەر یاریەکەی کە سێ گۆڵی کرابوو چۆن ڕایە ئێستا لەم لە یەک گۆڵ بوو یاری من مەبەستم نەچێت مەبەستم لەوەیە. پێکهاتەیەکی وەکو ئاتالانتا چاوەڕوانی زۆرتری لەکرێ شتەکە مفاجئە نییە بەڵکو مفاجئە چاوەڕێی ڤالانسیای کردووە چکە خۆیان ئەمان لە ئەوڵی ساڵەوە ئیسپاتیان کردووە کە ئەمان مفاجئەی وەرزن ئەو تا حتا لە دەوری ئیتالیا نەتیجەیان هەیە پێم وابێت ئەتوانن لە یاری داهاتووشە چکە دڵنیا بە لە مێستایە هەر هجومی یاریەکە دیفاعی یاری ناکە بەڵام لەویا زیرەکی ڤالانسیا لەوایە ڕانەری ڤالانسیا بە شێوازێک تۆ بەرامبەر بەم پێگاتە یاریەکەی کە تەنها ئەزانێت upper low lower low لێ ینی بەردەوام بۆکسێ لە شەڕە لەگەڵ. زۆر باشە بەشکە کاتی بەرنامەکەم زۆر ڕۆشتە بەشکە بتوانین باسێکیش لە یارەکانی هەفتەی داهاتوو کەین بە یەک دێڕ تۆتنهام و لایبزیک و وتەکەی مۆرینۆ وەکو وایە لە جەنگ بیت چەکێ پێ بێت فیشی بەس فیشەکەی پێ نەبێت. من پێگاتەکەی تۆتنام وەسفی بۆ پێگاتەکەی تۆتنامێتی. چەکەکان ینی بە حسابی خۆی دەمانچەکەی فیشەکی تیانە بەڵام هیچ وانە لەبەرەوەی ئەوە مەبەستی لە دوای پێکانی سۆن و کین بەڵێ سۆن و کەین ینی ڕاستەکەی دوو دوو یاریکەری عیملاقە یاری ناکەن بەڵام معنایەوە نیە چکە تۆ پێگاتەیەکە هەیە یاریزانی تریشتە یاریزانی زۆری تیا هەموو یاریکەری گەورەن و لە پێگاتەکەت یاری ئەەکەن ئەمە یەک دومینە تۆ ڕاستە لایپزیک یەکێکە لە یانە عیملاقەکانی ئەم ساڵی ئەڵمانیا کە لە دووەمی دەوری و منافسی بایرنە لە یەکەمی دووەمە یەک خاڵیان فەرقە بەڵام بینی خۆشمان بێ لایپزیک یەجگار ئەو پێکهاتەیەش نییە کە لە دوو تایمی تەواوە بەڵێ لە دوو تایمی تەواوە بە کوردەکەی خۆمان ئەڵێ تۆ بکا بە فلیم یعنی من ئەوەی بینیم فلیم بوو چونکە مۆرینۆ کاتێک ئەتوانێت و قسانە بکە کە پێگاتەکەی دە تۆپی لەبەردەمی گۆڵەکە فەوتان بێ ئەگەر بۆ نمونە ڕاست حربەکانی چوار ڕاست ڕاسیان لەگەڵ گۆڵچەکە فەوتانە بێت بەڵێ فەوتانە بێتیان جەناحەکانی تۆپیان دروست نەکردبێ یاخود شێواز یاریکردنەکەیان پەیوەندی بە هەڵی فەردی یاریزانەکانیەوە هەبێ ئەو کاتامانت بالفعل ئەو دەمانچەیە کە ئەو باسیەکە دەمانچەش نیە ڕەشاشە و ناتوانێت تەقەی پێ بکە بەڵام کاتێک تۆ ڕوبەڕووی یانێک بیتۆ ئەڵمانیا میوانی توێ هاتۆتە چۆ هاتۆتە تۆتنام ستادیۆمەوە کە یاریگایەکی تازەیە ئەم هەموو هاندەرە تۆش ڕایەنەرێکی تازەی پێگاتەیە کە لەبەر دەسای ئەگەر چی یەدەگیش بێ بەس هەر لەوەی لایبزیگ بەقوەترە هەر لەوەی لایبزیگ quality بەرزترە بەڵام لەگەڵ ئەوەشە ئەوەی من بینیم ئەوەی من تێبینیم کرد بە درێژایی دوو تایم لایبزیگ وا هەستمە کرد لە ئەڵمانیا یاریەکە وامەزانین لە ڕێد بۆل ئارینە یاریەکە ینی ئەو ئەو پێگاتەی قەت لە پێگاتەی میوان ناچوو لە بەرامبەر تۆتنام شەرمنانە بەرگریکردن مرتدە بەم نوعە عقلێتی یاریکردنە ینی مۆرینۆ تەبیعەتێکی من خۆ من ڕایەنەرێکە ئەوەی من ئەناسێ زانێ من مۆرینۆیەکە لەو لەو ڕایەنەرانی کە لە هەموو ڕایەنەرەکانی کە خۆشتر من بەڵام ئەم تەبیعەتەشی هەیە کاتێکا دۆڕێ قەت قورسای دۆڕاندنەکان نایە بە شانی خۆیان دائیمەن حەجەیەکی بۆ دۆزێتەوە ئەوە دۆزینەوەی حەجەیە ئەگەر نا لایپزیک لە ناو یاریگای خۆیان زۆر زۆر لەو باشتر بوو لە هەموو ڕۆکانە طبعا من بۆیە لەبەر کاتی بەرنامەکە ناسمە ناوی چونکە ژنامان توانی چا لە ڕووی تاکتیکی هەڵی وەشەرم لەم سەر بۆ سەر بۆ چی ڕوویار چەنە اختصاصی منیش نییە بەڵام ئەوەی من بینیم دوو پێگاتە یاری نەکرد یەکیان بەهێز یەکیان لاواز و شەرمن تەنها چاوەڕێی تیپی بەرامبەر یەکەر مبادەرەیکە ئەوەی مۆرینۆ ئیڵێ من قەناعەتم پێی باش چمە سەر ڕوبەڕبوونەوەکانی هەفتەی داهاتوو ڕیاڵ و مانچستەر سیتی گەر لەوە دەست پێ بکەم کە زۆرێک بە تامەزرۆیەوە چاوەڕێی بینینی ئەم یارییە بە تایبەتی ژەوتری دەم سزادانەی کە ڕوبەڕووی سیتی کراوەتەوە تەکتیکێکە بۆ لایەنی ئەم تیپە بە تایبەتی لە چامپیۆنزلیگ و سەرکەوتنی ڕیاڵ بەرەی ڕیاڵ وەرزی ڕابردووش قۆناغی شانزە ماڵاوای کردەوە وەکو تۆپە سارد و گەرمەکەی کە چەند ساڵە بەرۆکی ئەم عالەمەیان پێگرتوو. من باسی سیتی بکەم یا باسی یاریەکە بکەم؟ باسی یاریەکە بکەم. طبعا لەگەڵیشی ئەو هەواڵە کە یراوە بە سیتی و ئەمانیش بەم شێوەیە هەنێگەی لێکیاتەوە. ئەگەر حیوانێکی ماڵی ئاژەڵێکی ماڵی لە سوچێکا قەتیسی کەی ئازاری بەی ڕەتیاتەوە ئەگەر مشکێکیش بێ تەسەور کە مانچستەر سیتیان قەتیس کردو لە سوچێکا ئیستا حالیان زۆر بریناریان کردو. یعنی شایانی ئەوە نییە؟ ئەگەر نازم کاتی ئەومان هەیە لە بەرنامەکە باسکێن ئەگەر بەس تەفاسیلێکم بەریانی ئەسە کە تۆ وا ئەڵێی یعنی ئەمە واکەی کە سیتی تاوانی نەبێ ئەم کاتە ئەمە زوڵمێک بێ بەرامبەری بێ و بەڵگەیە بۆی کە لێیان بێ لە سیتی. مشکلەکە لەوایە هەڵەکە ڕووی یاوە بەڵام لێیانێکیشە بۆیە کاتەکەی نەگونجاوە نەک کاتەکەشی نەگونجاوە بەڵکو عقوبەکەش نەگونجاوە بڕۆ بەناو مەوزوعەوە بڕۆ لەناو مەوزوعەوە مانچستەر سیتی خۆت لە بەرنامەیەکە ئالێرە لێت پرسی وابزانم ساڵە لەمە پێش بوو وانە من نازم چەند زۆرەکە بەڵێ وتێ مانچستەر سیتی لە شتێکی وایە من پێم وتی وتم ناسر خلێفی یعنی عەفو شێخ مەنسوور بن زاید ئال نهیان وەزیری دەولەی ئیمارات دەتوانێت لێی دەرچێ ساحێبی 20 ملیار دۆلار. ئەتوانێت زۆر بە ئاسانی لەو کێشانە دەرچێت. بەڵێ لە دوای قسەکانی من و تۆ من خۆم لە راپۆرتێکی دەیڵی مێڵا خوێنمەوە ئەڵێ هەشت پارێزەری ڕەوانەی اتحادی ئەوروپی کردو. پس بۆ لێکۆڵینەوە لەو مەلەفانی کە ئەوان لەبەر دەستیانە کە لە فوتبال لیکسەوە هاتوو دەرشپیگل بڵاوی کردوێتەوە کە ئەمە دوو مەصدرن نازانم تر هاکیان کردوون هێناویانن علا کولی من خۆم هەموو فایلەکانم بینی و بالفعل هەموو غەڵەتەکانی تایە بە ئینگلیزی دانیشتوم ناو مصطلحە تیجاریەکەی هینە بڵێن مالیەکەی مەدۆزیە بزانم مەبەستی لە چی ئەمە ئەمە من هەموو زەڕ و تەقسیمەکانم کردو بالفعل ئەوەی تایە بە نمونە یەکێک لە عەقدەکانە کە لەگەڵ ئیتحادایە، شەریکەی ئیتحاد، ئەبێ 50 و شتێک ملیۆنیان پێ بگا، ئەمان 8 ملیۆنە و دوای تەزەخومیان پێ کردو وتیانە هەموویمان پێ گەیشتووە، بەڵام ئەو مەسدەرەی کە پارەکەی ناردووە مەسدەرەکەی شێخ مەنسوورە، بانقی ئەبوزەبی قابزەیە. ئێ ئەمەش بەو بانقێکە لە ژێر کۆنترۆڵی شێخ مەنسوورە. بۆچی ئەم پارەی ئەوی یاوە بۆ شەریکەکە خۆی پارەی خۆی نیاوە بە کورتەکەی ئەو پارانەی کە پێیان گەیشتووە کەمتر بووە کە لەوەی کە ئەبێ پێیان بگا بەڵام ئەمان تەزەخومیان پێ کردووە گەورەتریان کردووە پێمان گەیشتووە ئەم پارانە هەموویمان پێ گەیشتووە بۆ ئەمە مەلەف ئەوە مەلەف ئەوە مەلەف بەڵام ئەم مەلەفانە هیچی پەیوەندی بە کۆمپانیاکانەوە نییە لێرە ئەمە پێ وتێ تەزەخومی مالی یعنی بۆ نمونە من کاک محەممەد هزار دینار مەیاتیا بەس من لای خەڵک ئەڵێم دەی یاومەتێ چۆن دەی یاومەتێ وەڵا نۆکەی کەشی بۆ نمونە لای کاک محەممەدێکی ترەوە هاتووە بەدەست بەردەستی من کەوتووە ئەی ئەمە ئیتیحادی ئەوروپی ئەم شتە قبوڵ ناکا کە ئەڵێم ئەمە زوڵمێکە لیان ئەکرێ لە کاتێکی خراپە مەسەلەی مانچستەر سیتی هەر مانچستەر سیتی نییە یعنی ئەوەی خەڵک زۆر غەڵەتەکە دانیشتون باسی ئەکەن وەڵا مانچستەر سیتی ئەمەی مەلەفەکەی غەڵەت بوو ئەمەی وای کرد جارێ قانون اللعب النظیف ڕێساکان یاری خاوێن بڕۆ لەم سەرلەبەری هەمووی بخوێنەرەوە ئەو نادیانەی کە قەرزیان لەسەر نییە کە ئیستیسمارەکەن ئەمانە ناگرێتەوە زیاتر بۆچی ئەم قانونە هاو هەل ئەسڵەکەی لە چیوە هەو کاتێ لە ساڵی 2009 ئەم جەماعەتی پلاتینیوان بیریان لەمە کردەوە سەیریان کرد ئەم نادیانە بە بەردەوام قەرزەکەن بە بەردەوام یاریکەرەکڕن قەرزەکەن یاریکەرەکڕن قەرزەکەن یاریکەرەکڕن نسبەیەکی زۆر کەمێنەوە سەیرەکان کەڵەکەبوونی قەرزەکان زۆر زۆر ینی نادیوە هەبوو گەیشت بۆ 500 میلیۆن و 600 میلیۆن نرخی نادیەکەی خۆی نادیوە هەبوو لە نادیەکەی خۆ لە نرخی نادیەکە زیاتر قەرزار بوو ئەی باشە ئەمە لەوێ شەریکاتی تامینەیە تۆ چۆن ئەم هەموو پارەیەیتەوە نایرێتەوە ئیستیسمارەکەش ئەوەنە بەقوت یعنی وەبەرهێنانەکەش ئەوەنە بەقوت نییە لەبەرو هاتن چیان کرد ئەم قانون اللعب النظیفیان دانا بۆچی تۆ چی بکەی ئەبێت داهات و خەرجیات وەکو یەک یەکەم جار وەکو یەک نەبوو ئەیو ئەگەر خەرجیات 60 میلیۆن لە داهاتیش زیاتر بێ قەینا لە ساڵی دوای ئەوە بوو بە 40 لە ساڵی دوای بوو بە 30 وردە وردە کەمیان کردەوە تا هاوتایان کردەوە ئێستا گەیشتۆتەوە حەدەی داهاتە چەند بێ بێ خەرجاتەوە کاڵی خەرجات خەرجات چی هەر یاریکەر کڕین نا مستەلزەماتی نادی، پارەی مووچەی یاریزان، پارەی کڕینی تۆپێکیش کە لەسەر تەلەزەنێن، حەتتا ئەگەر ئەگەر قەسەبێکە بۆ کۆلایە کڕیوی بۆ یاریزانەکان ئەمانە هەمووی خەرجیاتە لەسەر حسابە، ئەمە هەمووی ئەبێ بە تەقریرێ بیەی بە ئیتیحادی ئەوروپی ئەویش جارێکیکە تەقیمی ئەکا و بۆتە نێرێتەوە، مەزبووتە مەزبووتە ئیمزای لەسەر کراوە، بۆچی؟ لەبەرئەوەی تۆ پێشتر هەموو مەلەف و داتای داهاتێ بۆ ناردووە ئەمە داهاتی منە لە ڕێی ئەمەوە لە ڕێی ئەوە لە ڕێی ئەوە لە ڕێی ئەوە سپۆنسەرەکانێ هەرچیە هەرچی سپۆنسەرێ هەیە هەرچی پارەت دەستکەوتووە لە حقوقی یاریگا لە حقوقی بەسی تەلەڤزیۆنی لە حقوقی یاری هاندەر لە هەموو شتێک ڕسم گرتن هەمووی ئەمە داهاتە ئەمەش هەمووی پێوترێ خەرجیات ئەمە بەراورد دەکەن بە یەکتری ئەگەر جیاوازیش کەمە بێت دە ملیۆنە دوانزە ملیۆنەوە کێشە نابێ ئەڕوا لەبەرەوەی هاوسەنگە بەوە نادیشی عملاق کێشەی نابێ بەمە حسابی نادیەکەن بەڵام ئەمە لەگەڵ نادیەکە ناکرێت کە خۆی قەرزار نەبێت لە ئەسڵە مانچستەر سیتی قەرزار نییە مشکلەکە لەوایە ئەکرا عقوبەیان بن هەشت پارێزەر ئەچێت بۆ لێکۆڵینەوە لەمە ئەم هەشت پارێزەرە عمدە طبعا هەشت پارێزەر بێ و شێخ مەنسوور بن زاید سپۆنسەریان بکە ئیتر ئەمە مەجالی قسەکردنی تیا نیە مەعنای وایە خەبیرن ئەمانە هەمووی لێ گیراوەتەوە لەگەڵ اتحادی ئەوروپیا سەیریان کردووە وتیان عقوباتان گرێتەوە عقوبەکەتان مالیە یعنی لە ڕووی داراییەوە بە پارە عقوبە 30 ملیۆنیش نا 100 ملیۆنتانەکە بەڵام ئەوان کێشەیان نییە ئێستا کە عقوبەکە دەرئەچێ هەر ئەم مەلەفانەیە کە بەردەستی ئەمان کەوتەوە بە نەفسی کەیسەوە دوو ساڵ سەرکردنیشی تێکەوتووە لەسەر ئاستی یاریزانان. لەسەر ئاستی خولە ئەوروپیەکان کە یوروپا لیگ و چامپیۆنز لیگیش ئەگرێتەوە بۆیە ئەڵێ ناحەقیە لەبەر ئەوەی ئەمان بیدات کە لەگەڵ ئیتیحادی ئەوروپیا ئەمە یەک دۆمینەم قانونەکە کە بەرز کراوەتەوە کەیسەکە لە ئیتیحادی ئەوروپی بوو کە لێکۆڵینەوەی لێکراوە ئیتیحادی ئەوروپی بوو کە قەراریشی لێگیراوە ئیتیحادی ئەوروپی بوو ئەی دادگای باڵای وەرزشی ئیشی چییە؟ ئێستا تانەکان ئێستا ئەوانیش لە بەرامبەر ئەوەی ئەسڵەن حەزەکەم بزانی ماس من من نەهاندەری مانچستەر سیتیم نە لەسەر مان سیتی یەکەمەوە بەڵام مان سیتی یەک تادیدی عیملاقی کەمەرشکێنی ئیتحادی ئەوروپیان کردووە تیانە ئەگەر ئەم کەیسە لەسەر ئێمە سوک نەکرێ هەرچی گەندەڵی و پارەسپیکردنەوەی ئەو نادیانی کە ئێمە ژیان ناسین هەمیانتان پێڵین ئەتوانن پارەیان هەیە و تحقیقاتەکەن و ڕەنگ بە دەلیلیشیان بکەم یعنی ئەگەر بوێرم دەست بم لە. کارێکەوانێ ئەگەر بزانم پێشتر یەکێکی تر نەیکردبێ ئەو لا لەو لا نەیکردبێ ئەو کاتە و چاونەترسیەم نییە خۆم بە تەنیا بچمەوە ئەوان ئەوان پێیان وایە کە ئەمە حەملەیەکە بە تایبەت عقوبەی دوو ساڵەکە کۆمەڵێک نادی عیملاق هەیە لە ئیتیحادی ئەوروپیا ناویان نەوتراوە بەس من پێ دەڵێم یوڤی بایرن ڕیاڵ بارسا دەستی ئەمانەی تیایە ئەوان بە عەقڵێتی خۆیان وا بیرەکەنەوە. دەرفەتی چاکردنیشی لە بڕوایە بە دەستی ئەم کۆمەڵە چەنا عقوبەمان بینیوە ساڵێ تاخیر بەس ئێستا بە شتە پێ بڵێم ئەمان ئەیەن بە دادگای باڵای وەرزشی محکمە تحکیم العالی کاس ئەوان لێکدانەوەی بۆکەن ئەوان ئەتوانن تاسیرات بکەنە سەر ئەوە ئەوەی تەوقع ئەکرێ ئەوان حتا لە بەیاننامەکەشیانە نووسیویانە زۆر واسقن لە خۆیان کە ئەتوانن کە ئەتوانن سەهلی کەن بەلانی کەمەوە بیکەن بە ساڵێ یاخود بیکەن بە مالی قورستر بەڵام حەزەکەم یەکش بزانی کاتێ کاڵێن عقوبە عقوبەکە پەیوەندیدار نییە بە خودی بۆیە ئەوان بە زیاتر بە لێکدانەوەی وای بۆکەن کە لێدانێ بێ لە سیتی گروپ نەک مانچستەر سیتی چونکە لە مانچستەر سیتی بێ بەڵێ ئەم غەڵەتانی کردووە بەڵام سیتی گروپ پێگاتۆ لە 14 بۆ 15 دەزگای گەورە کە پێکهاتووە لە ئەکادیمیاکانی تۆپی پێ، پێکهاتووە لە بانک، پێکهاتووە لە کۆمپانیای بواری بازرگانی، پێکهاتووە لە نادیەکان، ملبۆرنە، مانچستەر سیتیە، لە ئەمریکا نادیە، لە یابان نادیە، کۆمەڵێکی زۆر لە نادیەکانن لەگەڵ کۆمەڵێک جیرۆنای، نادی جیرۆنای ئیسپانی سەر بە سیتی گروپە. هەموو ئەکادمیەکانیان سەر بە سیتی گروپە، بۆیە یاریکەرێک زۆر ئاسانە لە سیتیەوە بچێ بۆ جیرۆنا، لە جیرۆناوە بگەڕێتەوە بۆ سیتی. لە بنی خۆیانە ئەمان پێیان وایە با ئەم سیتی گروپە لە چەند ساڵی داهاتووە ئەیتوانی نەک تەسیر بکاتە سەر دەوری ئینگلیزی ئەتوانێ هێندە ئیمکانەتی دارایی هەبێ بە پاڵپشتی ئیمارات هێندە ئیمکانەتی دارایی هەبێ هاوکێشەی تۆپی پێ لە عالەما بگۆڕێ بۆیە ئەڵێ دەستێک هەیە تەسەور ئەکەن کە ئەو لێدانە بۆ ئەو بێ کە بەلانی کەمەوە دوو ساڵ خاویان بکەنەوە ئەو خاوکردنەوەش تاسیری بێت لەسەر کارەکانی سیتی گروپ چونکە هەر لە دەوری ئەبتالە جارێوە 100 ملیۆنێک ملیۆن دۆلار پاوانێک زیانیان پێگەێنێ ینی کۆمەڵێک شتیکە بۆ ینی ئەیانەوێ خاویان کەنەوە بە کوردی. دەستەکانت خۆش بێ پێم وابێ ئەمە ڕوونکردنەوەیەکی تەواو بۆ بینەریش کەی تر هیچی تری نەپرسێ لەسەر سزاکەی سیتی و چاوەڕێکا تا وەڵامی کاس ڕوبەڕوبوونەوەی ڕیاڵ و مانچستەر سیتی بەس ئەبێ دەست و بردێکم بۆ بکەی. تەبعەن وەک وتم وەزعی مانچستەر سیتی لەو لەو دۆخەیە ئەگەر ئەوان حسابی ئەوە کەن کە سزایرێن مادام حسابی ئەوان کردو کە سزایرێن لەبەرەوە بە حدەیەکی زیاتر ڕووبەڕووی ڕیال مەدرید دەبنەوە ڕیال مەدرید ئێستا حالیەن ئاستێکی هاوسەنگی وەرگرتەوە یعنی لەو پێکهاتەیە دەرچووە کە یاریە بە چوار بدۆڕێ و یاریە بە پێنج بەرێتەوە ئێستا یاری ئەکا و ئەشی باتەوە واز لەم یاری سێلتا ڤیگۆ بێنە کە سەبەبەکەی خۆیان و پلانەکەی زێدان بوو کە بەکاری هێنا و کەمتەرخەمیان کرد بەرامبەر بەم پێکهاتەشدا سێلتا ڤیگۆی ئەوە نەبوو ڕیاڵ بە ئاسانی ئاو بخاتەوە وەزعێکی ئاوە بەڵام حەزەکەم یەک شت بزانی ئەم یاریە ئەگەر من پێش ئەو عقوبەیە باست بکردایە بۆ مانچستەر سیتی ڕەنگ بێ مەیال بوومایە بەلای ئەوەی کە بڵێم ڕیاڵ مەدرید جاریچکە بە حوکمی ئەزموون ئەتوانێ شتێ بە شتێ بکا بەڵام ئێستا لە دوای ئەوەی کەم عقوبەی راونچکانەوە حسابی وا خۆیان ئەکەن گریمان کاسیش نەهاتە سەر بار لەگەڵیانە دوو ساڵیکە مشارەکەی چامپیۆنز لیگ ناکەن چ گواردێلا و چ پێکهاتەکەشی کە quality یان هێندەی quality ڕیال مەدریدە و بگرە ڕەنگ بێ بە زیادیشەوە ئاسان نییە بەرامبەر بە ڕیال مەدرید ینی لای خۆمان لە تەسلیم بن ینی خۆ خۆ بدەن بەدەستەوە لەبەر ئەوەی کە وەک پێم وتی لە منفەزێکە گیریان ناو ناچارن بەرامبەر بە ڕیال هەوڵی بردنەوەی یاری بن ئەگەر بەتی بێهیواییان لە پریمەرلیگ و ئەمەلێکیش بەوەی کە ئەگەر ئەو عقوبەیەش بیرێن ڕەنگە ئەگەر نازناوی چامپیۆنزلیگ بەرنەوە ئەم عقوبەیان بۆ لا ببرێ. ئێمە چەندان کەڕە دەوانەمان بینیوە. من پێم وایە ئەگەر نازناوی چامپیۆنزلیگ ببەن چیتر پێویستیان بۆ دوو چامپیۆنزلیگەی داهاتووش نامێنێ ئەگەر عقوبەکەش وەک خۆی بمێنێتەوە چونکە مانچستەر سیتی هەدەفی ئەوە بووە لە بیداتەوە کە دروست کراوە خۆی دەوری ئینگلیزی حەزەکەم ئێستا زۆر کەس دەڵێ یاریزانەکانیان نەڕۆ یاریزانیان ناڕۆ چونکە ئەوەی لە دەوری ئینگلیزی یاریەکە هێندەی چامپیۆنزلیگ چامپیۆنزلیگیش ناتوانێت هێندە ناو و ناوبانگ بە بە یاریزانێک کە لە دەوری ئینگلیزی یاریەکە یانی یاریزانانەش بۆ خۆیان عەقڵیان ئەزانن لە ڕووی داراییەوە پارەیەکی باشتر لە ڕووی ئیمتیازاتەوە باشتر لە ڕووی ناو و ناوبانگەوە باشتر نادیەکە چۆڵ ناکەن بەو شێوازەی کەوان باسیەکەن بەڵام ئەوەی ئەوەی من لی تێگەیشت بێتم ئەوان هەدەفیان هەر ئەوە بووە لەگەڵ کۆنترۆڵکردنی بالفعل ماوەیەکیش توانیان کۆنترۆڵی دەوری ئینگلیزی بکەن تا لیڤەرپوڵ لیان ڕاست بۆ پێم وابێت یا لیستەر سیتی پێم وابێت ئەوان هەدەفیان چامپیۆنزلیگ بووە ئەگەر ئەم ساڵ بتوانن چامپیۆنزلیگ بەدەست بێنن پێم وابێ ئەو ئەگەر عقوبەکە وەک خۆشی بمێنێ کێشە نابێ بەڵام ئەوان دڵنیا بە قبوڵی ناکەن عقوبەکە بە دەقاودەق وەک ئەوە بمێنێتەوە بۆیە ئەو ئەم عقوبەیە تەسیریشی ئەبێ لەسەر ینی لێکەوتەی ئەبێ لەسەر یاریەکەی ریال مەدرید پێم وابێ من ناڵێم لە ئیستا بڵێم مانچستەر سیتی لە ریالی بردوێتەوە چونکە. ئێمە دەردی کابرا ئێمە قاوە ناگرینەوە دانیشم پێ بڵێم بڵێم ئەوە بەس بەپی واقع پێ بڵێم سیتی بە هیچ نەوعێک کەمتەرخەمی بەرامبەر بە ریال مەدرید ناکا ئەگەرچی ریال مەدرید نادەیەکی مێژوویی گەورەی عیملاقە باوکی چامپیۆنز لیگیشە. چڵسی بایرن میونخ. چێڵسی و بایرن چێڵسی پێگاتێکی باشە ینی پێگاتەیەکیان هەیە بەعامەتەن باسیانەکەم لە بەروی کات نیە من بە سەریعی باسیەکەم چێڵسی پێگاتەیەکیان هەیە ئەتوانی یاری بکە بەرامبەر بە گەورەکان لە عینەن کاتە بایرن میونشن پێگاتەیەکی ئەزمۆندارترە وەک لەو بەڵام ئەمانیش کۆمەڵێک کێشەی خۆیانیان هەیە من لەبەر کەمی کاتەکە ناتوانم بڕۆمە ناو مختصر ناو وردی بابەتەکە بەڵام بە مختصر پێت ئەڵێم هەردوو پێگاتەکە نزیکی ئاستی یەکترن بایرن تۆزێک لەوان بەرزترە بە حکومی ئەوەی کۆمەڵێک یاریزانی خەبیر تیا یاریەکە چەندین ساڵە لە خولی یانە پاڵەوانەکان یاری ئەکەن یان لە چامپیۆنزلیگ مشارکن لە بەرامبەرا چێڵسی پێگاتێکی لاوی هەیە کاتێکیش چێڵسیە بینی بەرامبەر بە گەورەکانی ئینگلتەرا یاری ئەکا پێم وابێ وەزعیان هێندە باش نەبووە ئێستا بەرامبەر بە گەورەیەکی دەوری ئەڵمانی یاری بکە کە ئەزمموونی لەو گەورانەی ئینگلتەراش زیاتر بێ پێم وابێ یاریەکە ئاسان نابێ بۆیان یانی چانسی بایرن بەرزترە وەک لە چانسی چێڵسی. زۆر باشە. ڕوبەڕوبوونەوەی ناپۆلی و بەرشەلۆنە و یەکەم ئەزموونێکی سیتین لە پاڵەوانێتی ئەوروپیەکان بۆ بەرشەلۆنە کە ئامانجی سەرەکی بەرشەلۆنە بردنەوەی نازناوی چامپیۆنز لیگە. وەڵی کۆمەڵێک فەزایح هەیە وەکو ئاوە خاکە نازێ لە ژێر بەرشلۆنە گیراوە هەڵیان تەکانوە ینی واقع یا ئەویش هەر تۆمەت. نا ئەوەی ئەوان واقعە واقع نازانم من ئەگەر دەرفەت هەبێ ئیستا حەتا مختصر بە خێرای پێ دەڵێم بەس طبعا لە ڕووی یاریەکەوە ناپۆلی بە هیچ نوعێک لە سەردەمی گاتوسوە بە عقلێت بە پلان بە quality بە تاکتیک بە هیچ شتێک ناگاتەوە بە بارسا ئەگەرچی بارسا لە خراپترین وەزعەکانیشیا بێت بەڵام ئەوەی بارسا چەند ساڵی ڕابردوو پیشانی یاوین واشمان بە ڕۆما وت وتمان ڕۆما هیچی پێ ناکرێ بەرامبەری بەڵام کردیشە دەرەوە بەڵام ئەوەی چەند ساڵی ڕابردوو پیشانی یاوین ئێمە بە گومانین لەبەرەوەی ئەوەی کە بەرشەلۆنەیەکە لە ساحە دەرفەتیا بە هەموو کەسێ بەڵێ ئەڵێ لەوەتی کیکیستین هاتۆ بۆچی هاندەر بە ژیانی من من نزیکەی بەڵای نازانم بڵێم 20 ساڵە بێت چەندێکە بێت تەماشای تۆپی پێ یەکەم ئەوەی فەهمم کردوەوە بە فەهمەوە سێرم کردووە بە ژیانی هاندەری بارسا لە قیمەی خراپیانە چوار گۆڵان لێکرا فیکیان بۆ بۆ فرقەکان لێنەوە ئیسا لین هاندەر تووشی تەوەتور بوون سیقەیان بە فرقە نەماوە. مێسیە هەستەکەم زۆر گەورە بۆ بەسەر نادیەکە ینی کۆنتترۆلی کۆمەڵێک شتی کردووە لە لایشکەوە ئەلبا تووشی ئیسابە بووە فێرپۆ باوەڕ ناکەم توانێت بەو نوعی ئەو شوێنی ئەو بگرێتەوە بەرگری بارسا معقولە 24 یاری 29 گۆڵ ینی و لەگەڵ ئەوەشە تۆ بیتە سەربار ئێمە ئۆسمان دێمبلیسا برێتوایتیان کردو بەڵام برێتوای نە سوارێزە بەڵێ بە خولی ئیسپانی نە سوارێزە و نە نە عوسمان دیمبلیشە حتا ئێستا ئەم نادیە خودی کێشەکەی لە ڕووی هونەریەوە ئەمەیە ینی جارێ یەک دنیا کێشیان هەیە لە بەرگریەوە بیگرە حتا ئەگاتە دابەزینی ئاستی هەندێک لە یاریزانەکانان هەتا ئەگاتە پێکانی یاریزانەکان ڕێژەی گۆڵکردنی میسی شۆ لەگەڵ سیتینە. ئاخە بۆچی لەبەرەوەی من من وەختی خۆی شتێکم نووسی نووسیم مێسی بووە بە چاڤی و ئێنێستا بەڵام کەس نابێت بە مێسی هاتۆزە عنوانەکە فەلسەفیە مێسی بووە بە چاڤی و ئێنێستا مێسی بووە بە سانع العاب یعنی ناچار هاتو ئاتۆ لە وەسەتە یاریەکە یاخود لە پشت هێرشبەران یاریەکە تۆپ دروستەکە لەبەر بۆیان دروست ناکرێت بەڵام بارسا پێی بارسا پێویست بەڵێ بالفعل منیش ئەمەوێ بڵێم پێویستی بەوەیە کە مێسی هەبێ گۆڵکەری هەبێ و گۆڵکەرە عیملاقی هەبێ کە تۆقێنەری هەبێ کە هەموو جیهانی ترسانەوە ئێ خۆی ئەمەنە هێندە هاتۆتە دواوە ئێ خۆ بە تەمەنیش ئەو ئیمکانیەتە نەماوە بەڕاستی بتوانێت لەناو ڕاستی سەحەکۆ شەش کەس ببڕێ بڕاتە ناو گۆڵەکە ئەمە تەمەنە خۆما ئەمە لە کەمکردنەوە نییە لە مێسی بەڵام مارادۆناش بە شێوەی ئەو بۆ لە کۆتاییەکانی ژیانی وەرزشیە ئێستا ئەمە توانێت بەم شێوازە سوود بە نادیەکەی بگەێنێ بەڵام نادیەکە بۆ نمونە ئەنتوان گرێزمان بۆ نمونە ئانسۆفاتی ئەوانیش سەرکەوتوو نەبوون لە شوێنگرەوەی لە شوێنگرتنەوەی لویس سوارێز. ئەتوانین بڵێین یانی ئەم کێشانەی کە بەرشەلۆنە هەیەتی و سەرەڕای خراپی ناپۆلی لەگەڵ گاتوزۆ یاریەکە ئەبێتەوە بە fifty بە fifty بۆ هەردوولا؟ نابێ بە fifty بە fifty ئیشتا هەر چانسی بارسا زیاترە چونکە ساحێبی میسیە من زۆر بە کورتی بۆ ئەوە باسیم چونکە ئەتوانێت لە هەرچ لەحزەیەکی یاریەکە من نامێ هەڵی فڕێنم هەڵی شاخێنم بە ئاسمانە بەڵام ناپۆلی ساحێبی ئەو یاریزانانە نییە کە بتوانێت لە هەر ساتێکان نەتیجەکە بگۆڕێ بارسا ساحێبی ئەو یاریزانەیە. کەوابێ بە ناپۆلی تەنها دەرفەتی ئەوەیە کە بەڵێ ناپۆلی بەڵێ ئەتوانێ دەرفەتی ئەوەی هەیە ئەو وەزعە بقۆزێتەوە لە غێری ئەوە بارسا کۆمەڵێک کێشەی تری هەیە. یانی ئێستا بە نمونە پێت بڵێم کێشەیان هەیە لەگەڵ ئیدارەیە ئێستا ئەوەی کە سەحافە ئاماژەی پێ ناکا مێسی بە هیچ نوع لەگەڵ بارتۆمیۆ ڕێک نییە شەریکەیەکە دەرکەوتووە خۆیان لە ناو خۆیانە خۆیان بارتۆمیۆ شەریکەیەکی گرتووە ئەم شەریکەیە چووە لە ژێرەوە کۆمەڵێک page ی دانا و سوکایەتی بە یاریزانەکانی بارسا و بە کاندیدەکانی داهاتووی بارسا و ئەمانە کردووە ئێستا ئەمانە پێیان زانیوەتەوە یانی پیکی لە ژێر یەکێک لە پۆستێکە بە ئیسپانی نووسیوەتی دومیە یانی. یعنی بوکەڵە بە یەکێک لە کادرەکانی بارساڵی بوکەڵە تۆ لەسەر بارتۆمیۆکەی تۆ یعنی ئێستا حالیەن لە ڕووی ئیداریەوە بارتۆمیۆ چمکەکەی بە تەواوەتی لەدەستداوە کێشەی ناوخۆییان هەیە ئەم کێشانەشێ ناپۆلی ئەو پەڕی بتوانێ هەلەکە بقۆزێتەوە. فیکری تەواوبوونیان لێیاوە کۆتاشتم بە بڵێ لەسەر یاری ڕیاڵ و لەسەر یاری لیۆن و یۆڤانتۆس بەس زۆر بە خێرایی. زۆر بە خێرایی لیۆن و یۆڤانتۆس لیۆن لە ساڵانی ڕابردووە من زۆرتر بە قوەترمە بینین وەک لە ئەمساڵ ئەمساڵ هێندە تۆقێنەر و کەمەرشکێن نین ڕووبەڕووی یوڤیەکی عیملاق بن و هەرچەندە یوڤی تا ئێستاش هاندەر لێی ڕازی نیە نادی لێی ڕازی نازانم بە چ ستایل یاریەکە و چیەکە و چی ناکا بەڵام ئەگەر فەردی یاریزانانە و عەقڵیەتی ڕاهێنەرەکەی و ئەم شتانە هەر هەمووی لێک بیت و یاریەکانی ئەم لا و ئەو لایەن پێم وابێ یوڤی چانسەکەی زۆرترە وەک لە. سوپاسی ئامادەبوونی نەورۆز شێخ عوسمان هاوڕێ ئەزیزمەکەم کە لەم بەرنامەیەشا لەگەڵمان ئامادەبووی سوپاس کە شیکارێکی تەواو یاینێ بە تەواوی ئەو بابەتانەی کە لە بەرنامەکە دامنابوو. زۆر سپاس بۆ ئێوەش سپاس بۆ دەرفەت. ئازیزانم بەرنامەی ئەمجارەی دەرو یاریگاشم پێشکەش کردن تا کۆتایی هاتنی یاریەکانی چین و قۆناغی شانزەی چامپیۆنزلیگ کە بەرنامەی داهاتوو دەبێتە تەوەرمان شاد و کامەران بن خواتان لەگەڵ.